هاوڵاتیانی کۆنترین گەڕێکی باشێری کەلاری ناوەندی داری گرمیان کە گەڕەکەەکەیان بە کەلاری کۆ ناسراوە بگرین لەوەی کە خۆڵ و خاشاکێکی زۆر لە نێوان گەڕەکەەکەی ئەوان و پرۆژەی کەلاری نوێ کۆکراوەتەوە وەک خۆیان باسی دەکەن ئەوەش لە وەرزی زستان و لە کاتی بارانی بەخوردا ئەگەری لافاو دروست دەکا بۆیە داواکارن کە حکوومەت چارەسەری ئەو گرفتە بکە لایدێ باشترە و بۆ خەڵکەکەش پاکو پختێ و خەڵکەکەش توش نەخۆشی نابێت وەڵا داوایان لێکم کەتنەی کەنەوێ پاکی کەنۆ جوان وەڵا گرفتی ئێمە ئەوەیە ئێمە ئەم گوندە دروست کراوە ئەلەیرا لەم سنوورە ساترێکی گەورە لەم بینە دروست کراوە لە کاتی زستانە ئاو ئەتێت بەم ناوە هەردوو لا زەرەرمەند دەبێ دوایەوە هەر خاچاخێک و هەر زبڵێک و هەر ماڵێک خانێک ئەڕوخێنێ ئەو خاچاخی ئەتێرێ ئەلێرە دای ئەکا ئێتر ئێمە نازانن لوژنەی ئەمنی بە شەو بە ڕۆژ بەیرا ئەتێن ئەتێن بۆ ماڵێک کە بزانە کێ خانک دروست ئەکا بوو ئەو خانەکەگە ئەبینن بەس ئەو ساترە نابینن هەموو زبڵ و پیسی ئەم وڵاتەی هەر هەموو لێرە ئەڕێژن هەر لێرەوە سنوورەکەی دوو کیلۆمترە ڕێگە گلەیی و داواکاری هاوڵاتیانی گەڕەکی کەلاری کۆنی گەیاندە قایمقامی کەلار ئەویش بەڵێنێکی مژدەبەخشی پێ نەبوو بۆ هاوڵاتیانی و گەڕەکە پاشەڕۆی خانوو ئەوانەی هەیە ئێمە ڕێگە نادەین لە سنووری محرەماتی شارەوانی شافرە بدرێت بۆ لژنەی ئەمنی زراعاتی خۆی کردووە لەگەڵ ئەوانەی کە هەندێک جار بە شەو خاوەن تراکتۆر و گڵاوەکان و ئەوانە ئەو پاشەڕوانە بە دزیوە فرەدەن هەر کاتێ ئاگدار کراون لە هاوڵاتیانەوە لە هەر سەرچاوێک لە سەرچاوەکانەوە ئێمە ئیزراعاتمان کردووە لەگەڵ ئەوانەی کە پاشەڕۆ و شتی پیس و ئەوانە فرەدەن ناو سنووری شارەوانی و دەوروبەری شار کۆکردنەوەی خۆڵ و خاشاک لە بەردەم گەڕەکێکی باژێڕی کەلار لە کاتێکدایە کە لە ماوەی دوو ساڵی ڕابردوودا لافاو زیانی زۆری بە هاوڵاتیانی ئەو گەڕەکە و گەڕەکەکانی دیکەی کەلار گەیاندووە بڕیار محەممەد کەناڵی ڕێگە دەڤەری گەرمیان